براوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز بەژمارە لەگەڵ تانین بۆ شی کردنەوەی دۆسیە تاریک و هەستیارەکان ئەڵقەی یەکەمی بەژمارە لەسەر دابەشکردنی نەوتی سپی لە هەرێمی کوردستان دەوەستێت سەبارەت بە نەوتی سپی لە هەرێمی کوردستان لە پێداویستی هەرێمی کوردستان بۆ نەوتی سپیەوە دەست پێبکەین هەرێمی کوردستان ساڵانە پێویستی بە 257 ملیۆن و 489200 لیترە بە جۆرێک ئەگە هەر ماڵێک بەرمیلێک نەوتی پێ بدرێت سەبارەت بە ژمارەی خێزانەکان لە هەرێمی کوردستان 1,284,276 خێزان هەیە کە بەم شێوەیە دابەش بوون لە ناوچە شاخاویەکان لە سەدا 24 خێزانەکان دەکەوێتە ناوچە شاخاویەکان کە 320,000 خێزانە دەوروبەری شارەکان لە سەدا 27 کە 340,000 خێزانە و سنتەری شارەکان 625,000 خێزانە کە لە سەدا 49 لە قۆناغ یەکەم لە ناوچە شاخاویەکانەوە بڵین دابەشکردنی نەوت دەست پێدەکات کە 320,000 خێزان کە لە سەدا 24 خێزانەکان لە ئێستادا پارەیان بۆ دابین کراوە بۆەوەی کە نەوتی سپیان بۆ دابین کرێت کە 70 ملیارە و تا 964,000 خێزان کە دەکاتە لە سەدا 76 بڵین خێزانەکان نەوتی سپیان پێنادرێت بینە سەر دابەشکردنی نەوت لە کوێوە دەست پێدەکات لە ناوچە شاخاویەکان بڵین نەوت دەست پێدەکات ئەمساڵ ئەوەی کە بڕەپارەکەی بۆ تەخان کراوە لە سەدا 24 کە 320,000 خێزانە و ساڵی ڕابردوش 110 ملیۆن لیتر دابەش کراوە کە لە سەدا 42 نەوت بەسەر خەڵک دابەش کراوە کە 550,000 خێزان لێی سوودمەند بوون بەڵێ سەبارەت بە دابەشکردنی نەوتی سپی وەزارەتی سامانە سروشتیەکان باسی لەوە کردووە کە لە ناوچە شاخاویەکان دەست پێدەکات پاشان دەوروبەری شارەکان و حکومەت ئاماژەی بەوە کردبوو کە بەرمیلێک نەوتیان بە 284,000 دینار لە دەرەوە کڕیوە و لەگەڵ دوو کۆمپانیا گرێبەستیان کردووە بەڵام دیار نیە لە ئەو دەرەوەیە کوێیە کە حکومەت باسی دەکات و ئەو کۆمپانیانە کێن کە گرێبەستەکان لەگەڵ کراوە لە بەرەوەی بە پرۆسەی تەندەرین و بە شێوەیەکی ئاشکرا ئەنجام نەدراوە بۆ هەر بەرمیلێک نەوت 102,000 بۆ 103,000 وەردەگیرێت لە هاوڵاتیان بەشێکیش لە ناوچەکان ئێستا دابەشکردنی نەوتیان ڕەت کردۆتەوە لە بەرەوەی کە پێیان وایە ئەم بڕەپارەیە زۆرە بەڵێ بچینە سەر لێدوانی وەزیری سامانە سروشتیەکان کەمال محەممەد کە ئێستا وەزیری سامانە سروشتیەکانە بە وەکالەت باسی لەوە کردبوو کە بڕی 70 ملیارد دیناریان بۆ کڕینی نەوت دابین کردووە ئەگەر ئێمە زەرب و تەقسیمێکی بکەین ئەوەی کە حکومەت دەڵێ بەرمیلێکیان بە 284,000 کڕیوە داتاکانی حکومەت دەوەمان پێناڵێن ژمارەکان پێمان دەڵێن کە حکومەت هەر بەرمیلێکی بە 218,750 دینار کڕیوە بۆ نمونە 70 ملیاریان دابین کردووە 320,000 خێزان هەر خێزانێک بەرمیلێک نەوت کە دابەشی دەکەین ئەو 70 ملیارە دەبێتە 218,750 دینار واتە ئەوەی کە حکومەت دەڵێ 284,000 بەم شێوەیە نییە بەڵێ بڕۆین بۆ پاڵاوگەکان لە هەرێمی کوردستان ئێمە چوار پاڵاوگەمان هەیە کە پاڵاوگەی ئەهلین بۆ نمونە پاڵاوگەی کارە لە پارێزگەی هەولێر ڕۆژانە 50,000 بەرمیل نەوت دەپاڵەوێت پاڵاوگەی بازیان کە کۆمپانیای قەیوان بەڕێوی دەباویش توانای ڕۆژانەی 40,000 بەرمیل نەوتە پاڵاوگەی دواتر پاڵاوگەی لانازە لە پارێزگەی هەولێرە ڕۆژانە توانای بڵێن لە ئێستادا 30,000 بەرمیل نەوت دەپاڵەوێت بەرهەمە نەوتیەکان نەوتی سپی و بەنزین و گازوایل و نەوتی ڕەش دەپاڵەوێت پاڵاوگەی تاوکێ لە پارێزگەی دهۆکە ئێستا لە ئێستادا ڕۆژانە 6,000 بەرمیل نەوت دەپاڵەوێت قسە لەسەر توانای بڵین هەموو پاڵاوگە نەوتیەکانی هەرێمی کوردستان بکەین توانای بەرهەمهێنانی ساڵانەی ئەو پاڵاوگانە 436 ملیۆن لیتر نەوتی سپیە هەرێمیش ساڵانە گەر هەر خێزانێک بەرمیلێک نەوتی پێ بدرێت 257 ملیۆن و 490,200 لیترە واتە پاڵاوگە نەوتیەکانی هەرێم توانای دوو ئەوەندەی بەرهەمهێنانی بڵێ نەوتی سپیان لە هەرێمەیە گەر نەوتیان بۆ دابین بکرێت نەوتی خاویان بۆ دابین کرێت بەڵێ دابەشکردنی سوتەمەنی لە بینی هەرێم و بەغداد دیارە جیاوازێکی زۆر لە دابەشکردنی سوتەمەنی هەیە ساڵانە بەرمیلێک نەوت لە هەرێم ئێستا بۆ نمونە بەڵام ساڵ دابەش دەکات حکومەتی هەرێم بە 100,000
دینار لاندێک شوێن بە 102 بە 103000 لە بەغدا ساڵانە 2 بەرمیل دابەشدەکرێت بە 31000 پێشتریش بەر لەوەی کە هەرێمی کوردستان بە شێوەی سەربەخۆ نەوت بفرۆشێ هاوڵاتیان هەرێمی کوردستان ساڵانە لە ناو شاخاوەکان 2 بەرمیل نەوتیان وەردەگرت بە 31000 بۆ 50000 ئەو کاتە بەم شێوەیە دابەشدەکرا بەڵێ بڕۆن بۆ جیاوازی نرخی غازیش بە هەمان شێوە لە نێوان عێراق و هەرێم جیاوازە گۆڕینی بتڵێ غاز لە ماڵان لە هەرێم لە نێوان 8500 بۆ 9000 دینارە لە بەغداد 7000 دینارە بۆ بەنزینەکەش بە هەمان شێوە لە 450 دینارە لە بەغداد لە هەرێمی کوردستان بڵێن لیترێک بەنزین بە 800 دینارە کە کوالیتیەکەشی هەر جیاوازی هەیە بەڵێ بچینە سەر توانای بڵێن ئەو حکومەتی هەرێم ساڵانە چەند بەرمیل نەوت دەفرۆشێت سەیری ئەو ژمارە گەورە دەکەین ساڵانە حکومەتی هەرێم 156 ملیۆن بەرمیل نەوت دەفرۆشێت کە مانگانە 13 ملیۆنە واتە لە مانگێکا 13 ملیۆن دەفرۆشن بەڵام ئابادەنین ملیۆنێک و 284000 بەرمیل بە هاوڵاتیانی خۆیان دابینکەین بچینە سەر توانای هاوڵاتیان بۆ کڕینی نەوت ئێستا نەوتی سپی لە بازارەکانی هەرێمی کوردستان نرخی بەرمیلێک نەوت بە سەروی 250000 دینارە 250000 دینار بۆ نمونە ئەگەر 88000 موچەخۆر لە هەرێمی کوردستان موچەکانیان لە خوار 300000 بە 300000 دینارەوەیە واتە موچەی تاوی مانگێکیان دەبێت دابینکردن بۆ کڕینی بەرمیلێک نەوتی سپی لە وڵاتێکی نەوتیدا خاوێنە پێداویستی تایبەت مانگانە موچەکەی 150000 دینارە دەبێت موچەی دوو مانگی دابین بکات بۆ کرینی بەرمیلێک نەوتی سپی واتە لە وڵاتێک خاوەنی نەوت وێرایەوەی کە هاوڵاتێکی زۆر بڵێن هەژارن کە هیچ کار و کەسابەتێکیان نیە وەلا بودجێگیشی سودمەند نین توانای کرینی نەوتیان نیە بەڵێ بەم شێوەیە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارە لە داهاتوودا پێتان دەگەینەوە